شیعە بە یەکجار نەهاتوونەتەکایە معتەقەداتیان بە درێژایی تاریخی 1000 ساڵدا ڕێژراوە زیاد لە 1000 ساڵ چکە زمانی بووەییەکان 233 یعنی کاتە 1200 ساڵ لەمەوە پێش سەفەویەکان ساڵی 970 هیجری هاتوون ساڵی 1501 میلادیەکە ئەوانە لە فترەی تەشەیوع و فەرزکردنی تەشەیوع بەسەر ئێرانە 1 ملیۆن کەسیان کوشتۆ لە زمانی ئیسماعیل شایە ئیسماعیلی کوڕی حەیدەر سەفەوی و هەروە لەو سەردەمانەی هەردوو سەردەمەکەی بووەیی و سەفەوی ئەو کتێبانەدا ڕێژراون ئەو شتانە ئەو ممارەساتانی کە ئێستا هەن زیاتر بوو هەندێک زاراوەی شیعە زۆر متەئەخیرە مەسەڵەن کە ئەڵێن مەرجعیەت ئێستاش کە ئەڵێن مەرجعیەتی عولیا مەرجعیەت وەکو محەممەد حوسێن ئال-کاشف الغیطا ئەڵێ ئێمە کەلیمەی مەرجعیەت خۆمان دروستمان کرد لە سەردەمی مەدی کۆمۆنیستیا لە سەردەمی عەبدولکەریم قاسماک لە ساڵی 1958 انقلابی کردو هاتە سەر حکوم لە عێراق مەرجعیەتەکەمان بۆیە دروست کرد بۆ ئەوەی خەڵکەکەمان بزانێت کە سەرچاوەی یاسایی خۆی لە لای مەزهەبەکەی خۆیەتی لە مەرجەحکانە بۆی ئایەتوڵڵاکانمان ناونا مەراجعی گەورە مەراجعی عیظام و دوای ئەوە مەراجعانەی عولیاش دوایتر دروست بوو پاشان وەختی محەممەد حوسێن فەزڵوڵڵا کە لوبنانیە دوای ئیمام خومەینی وتی باشتر وایە ئایەتوڵڵا گەورەکان طبعاً ئایەتوڵڵاکان زۆر بوون ئەو سەردەمەی ئەو 11 ئایەتوڵڵای گەورە بوون لە جیهانە وتی مەجلسێک لەمانە پێک بێ 5 کەس 7 کەس ئەمان بە دەستە جەمعی قەرارێک بدەن و یەکێک نەک یەکێک بێ بەڕابەر ئەمان بە دەستە جەمعی قەرارەکە بدەن هەر خەریک بوو لە دین و ئومەتەکەی خۆیانی بکەنە دەرەوە ئەوەندەیان هجوم کردە سەر دەمیشان پیسە بەرامبەر بە یەکتری و زۆریش قسە بە یەکتر ئەڵێنەوە یعنی حتا محەممەد باقر سەدرانە ناو محەممەد باقر سەتڵ هەر سەتڵی ئێمەشکە بە کوردی ئەڵێن سەتڵ ئیتر محەممەد حوسێن فەزڵوڵڵاشیان وا دوورخست بووە هەر پێیانەوە بەکری يعني عايدي سيدنا أبو بكر الصديق بارحال أم ناوانش كزاراوي تر دروز بون أمش دواي تر دروز بون مرجعي عليا كدروز بون دواي أم قسيم محمد حسين فضل الله دروز بون أوي مرجعيتي عليا بقرنو بولاي أو تشوار مرجعيتي سيستاني حكيم ومامي عبد العزيز حكيم مامي عمار الحكيم مامي باوشي وهروها فياض إسحاق بشير كأمانة باكستاني وأفغاني بلام همويان أما مدرسي قمن سرب نجف چونکە وەکووت من نەجەف ئێستا مسەیترە بەسەر مەدرسەی قومیش پاشان شیعە ئەوانیش چۆن لەناو ئێمە ئەهلی حەدیثە و ئەهلی فقه هەیە ئەوانیش بە هەمان شێوە ئیخباریونیان هەیە لەگەڵ ئوسولیون ئەوانەی کە ئیخباریونن دەقەکانە جێڕن و پابندن بە ظاهری دەقەکانەوە هەروەکو چۆن ئێمە لای ئێمە ئەهلی حەدیث یا مەدرسەی ئیمامی مالیک ڕەحمەتی خوای لێبێ پابندن بە ئیمامی ئەحمەد پابندن بە ظاهری حەدیثەکە کە ئەفەرمێ وێنەگرتن حرامە تەوا وێنەی فۆتۆغرافیش ناکرد مەدرسەی علل مەدرسەی ئەوەی کە هۆی هاتنی ئەم حەدیثە چی وەکو مەدرسەی ئیمامی ئەبوو حەنیفە ڕەحمەتی خوای لێبێ کە ئێستا ئەزهەریش وایە ئەگەڕێنەوە بۆ ئەوەی کە سەبەبی هاتنی ئەم حەدیثە چیە و ئەم حکومە ئەگەر سەبەبەکەی ئەو زەمانە هەبوو ئێستا نەمابێ تەواو ئەتوانرێ ئەو شتە وەربگیرێ وەکو ڕەسمی فۆتۆغرافیەکە کە علاقی بەسەر پەرستنەوە نەبێ يضاهئون بها خلق الله أم فخر شانازيش نكا كابري مصور كواب رسم قرتنك جائزة لا أواني جواي أخباريون بجورك وأصوليون ديسان بجوري جيتر أنجا أم مدرسي الشيعة قريتي إيراني كخرافياتي خيالي تياي لقل مدرسة عربية كزياتر قرأتو ناوين المدرسة الشيعة علوي أوان إخوان طبعا وكويتي وكو علي شريعتنا بنا علوي شيعة قري صفوي بارحال أوانا بيستمرعاتي أمش بكين كإما أو ترى الشيعة ببزاني الشيعة بدرجة تاريخ يعني معتقدات يعني أنجا إمام برزكان يعني إمام برزكان إمامي يمشن جير رزو احترامي يمشن فقيه علماء قورن أهل تقوى ودين صلاح ودين دارين ولا إماش إمامي بريزن بلام لا إما معصومنين وكلاي أوان وإما هم خرافات الدجلش دروس ناكين نبو أوان نبو بيغمبرانيش سلامي إخوان لي